هۆگرا ماو برێتە هەر لە بەرژۆرە دکەی گازی لە پەیوانە بوێ قیڕین و هاوارێ غەم و دەردێتە تەبڕا کرد برینێن دلتە ئاخفتن بوان ئێش و کول و ژانە گەلۆ ماقەی تو دلیایە گەلۆ تە عاجز بووی گەلۆ ماقەی تو دلیایە جگەرما کەربەلا ژار و دوێ جێباو و باپیران وڵاتێ بەرف و بارانە وڵاتێکانی و ئاوا وڵاتێ واچەم و ماوا وڵاتێ چیچەک و باغان وڵاتێ مێرگ و چیمانە وڵاتێ فێروس و مێراج هەیە جۆمەرد و جامێرە وڵاتێکانیا زێراج هەیە بەترۆل و مرجانە وڵاتێ بلبل و بازان وڵاتێ شالور و قازان وڵاتێ دیلبەر و نازان وڵاتێ ئەبر و قەیتانە وڵاتێ کۆڤی و شێرا وڵاتێ خێر و هەمبێرە وڵاتێ گۆل و ئابگیرە جیهێ میدیا و میتانە و یاخۆ تو ئەڤینداری دخوازی دیتنا یارێ دگەل هەبکۆ بکەن سەیران دنێ باغ و گولستانە لتە مزگین قولنگێ من قوناغاتە نەپردورە بەیەک فڕێت دگ هێجەم دنی و عەرد و عەزمانە ژیازدان ئەس دکم هێوی تو بگهێ مەقسەد و وارە بدشادی لە هەڤڕونن لە سەردارێن دقزوانە خۆدێکی ئەی قولنگێ من تو ڕاوەستە هەلا جارێک ژتەر بێژم دسێ پرسان دەلالێ بەردل و جانە برێتە گەر لە ئامەد بیت و خۆش دەینێ قولنگێ من لکێلا شێخ سەعیدێ کورد بدی بەردەنگ و فیغانە بکی قیڕین لەسەر گۆڕەیەک و کوشتی پێک بە بێندۆرێ سەلاوێ من لە تەرداکە لە هەڤال و هۆگرێ دوانە سەلاوێ من بکی دیسا لە کوردێن ئامەدا ڕەنگین لەوان گرتێن دریا ملەت بچال و حەبس و زندانە ئەگەر تو چی مەهابادێ لە نێو گۆڕێ شەهیدا دەی ببێژە قادی و سەیفی هەزار ڕەحمەت لەسەر وانە برێتە گەر لەسەر حەبی و یاخۆ دێرسم و ساسوون لە زۆزانێ شەرەفدینێ لە ئەگری داغ و سیپانە سەلاوێ من لە کورداکە چ خۆرت و قیز و مێر و ژن لە خاکی کورد و کوردستان لە برج و خان و ئەیوانە ببێژە گۆگەلێک پیرێژی بۆ وەتم پەسندارە بەلێ ماچبکی ئەو گێژە ژ بەرڤان چەرخ و دەورانە